بارودوخی ناموری موچە خۆرانە کە لە بەردەم بانکی لە بجە بە پاڵپاڵێن دوای 62 ڕۆژ موچەی مانگی حەوت وەردەگرن. خاوەن پێداویستی تایبەت و بە ساڵاچوان و نەخۆش هەمووان دەیانەوێت زوو موچەکانیان پێ بدرێت. ئێ بەس بەسەرە ئەو ڕێکوپێک خەڵگەزانانی چی ئێمە وەکو خۆمان ئەپ پاپاڵان زەنامەیە لە ڕێگەوەی سێت پۆیە کاتە بژوورەوە. ئەوە پشتێکی نە ئەزانی چ نامە تاقی بێنە باش نییە خۆش نییە ئەم پۆلیسانە و دانەراون بۆچی دانەراوە. بەرەوەڵ کوور منەوەسە قاتمە لەرزەوە دەکەڕ دانیشتم پنجانە خۆشی نما پێوەی ئەچی بکەم دەی مەجبورم ئارەوەلا گەشتی دەشی سوالڵە کاوەڵا کەس هیچی پێ نییە ئەمە سێمانڵی برا. بۆ تەواوی پارێزگای هەڵەبجە تەنیا یەک بانکەیە کە موچەی تێدا دابەش دەکرێت. ئەوە ژوای کردووە قەرەباڵخی زۆر دروست بێت لەسەری وەرگرتنی موچەدا و چەندین فەرمانبەری بە ساڵاچوو بۆ وەیەوە تەندروستیان تێک بچێت. موچەخۆرانیش دەڵێن بانکەکە لۆدی زۆری لەسەرەوە پێویستە لە پارێزگاکە بانکێکی دیکە بکرێتەوە. وڵایم نازەمن وەکو خۆم لە مانگی حەوتۆ قەرزەکەم لە مانگی حەوتۆ. ئەتی کاکاڵی چی؟ کاکە خاوت دوو مانگەیشی وەرنەگرتووە. شینیە و من بە خۆمەخانیشیی سەربازیم دوو مانگەیشم وەرنەگرتووە. ێ خەڵکی ژێەوە قەرەباڵەکەەکە مەسلەوەی بە هەموو شینی توێژەکان و هەموو دایرەکان هیچ وەرنەگرتووە. بەس ئەمە باش بووکات 2500 ساڵەکان یان کرۆ بە 600 ئەوە باشە باڵ یاەوەی ئیشی بۆ کردووە. لە ساادەوەش بێتم و بازارەتمەوتتم بەڵکو تۆ دێ کەم بک کەم ناکایە وەکو وەریەگرێ ێتە سەری. تەواوی فەرمانبەر و موچەخۆرانی پارێزگای هەڵەبجە تەنها لەم دەرگایەوە دەتوانن موچەکانیان وەربگرن. ئەوە ژوای کردووە بەشێک لە موچەخۆران بۆ سەرگرتن ناچار بن لە دوای نوێژی بەیانیەوە بێنە بەردەم بانکەکە. کێشە و گرفتەکەش چەندین ساڵە بەردەوام و حکوومەت نەیتوانیوە ئەو شێوازی وەرگرتنی موچەیە چارەسەر بکات. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام. هەڵەبجە.